ژمارەیەک لە هاوڵاتیانی ناحیەی قەرەنجی سەردانی بەڕێوەبەری ناحیەکەیان کردو لە یادداشتێکدا چەندین داواکاریان خستەڕوو کە خۆی لە دروستکردنی بازاری هەوچەرخ و تاپۆکردنی خالۆکانیان و بنکەیەکی ئاگرکوژێنەوە دەبینێتەوە. لای خۆشەوە بەڕێوەبەری ناحیەی قەرەنجی پشتگیری لە داواکانیان کردو بەڵێنیدا داواکاریەکانیان بگەیەنێتە لایەنە پەیوەندیدارەکان بۆ جێبەجێکردنیان. هەروەک دانیشتوانی قەرەنجی ستایشی ئیدارە و پارێزگاری کەرکووچیان کرد لە ئاوەدانکردنەوەی ناحیەکە و ئەو پرۆژانەی لە ناحیەکە بەشێک لە دانیشتوانی ناحیەی قەرەهەنجیر لە یادداشتێکدا ژمارەیەک داواکاریان خستەڕوو کە بریتی بوو لە دامەزراندنی بنکەی ئاگرکوژێنەوە و دروستکردنی یەکەی نیشتەجێ بوون و بازاڕێکی هاوچەرخ لە ناحیەکە، هەروەک داواکاریش بوون خانەکانیان تاپۆ بکرێت. بۆ ئەو تاوتوێکردن و داواکاریانەش نوێنەرانی دانیشتوانی ناحیەکە لەگەڵ بەڕێوەبەری ناحیەکە کۆبوونەوە. من وەکو گەنجی وەکو گەنجەکانی خەرەنجی چەند پێشنیار و داواکاریەکمان هەیە کە بەڕاستی کە زۆر سەرور و زۆر پێویستە بکرێت بۆ ناحیەکە. یەکێ لەو داواکاریان ئەوەیە کە یەکەی نیشتەجێ بوون زۆر زەرورە بۆ مان و کە پێویستە یەکەی نیشتەجێ بوون ماوە دابینکرێت. لە هەمان کاتشا پێویستە ئەو خانوانی کە ئێستا ئێمە لە ناوین بکرێت بە ناوی ئەو کەسانی کەوا لێرن و کە ئەمەش زۆر پێویستمان پێت. ئێمە زۆر داواکاریین بۆ ئەوی کە چەند داواکاریەکمان هەیە. گرنگترین لەوانە کە ئەوەیە کە ئێمە شوێن بنکەیەکی ئاگرکوژێنەوەمان نییە. داواکاریین لە بەرپرسانی ناحیەکە کە بۆ تاپۆکردنی خانووەکان و هەروەها نەبوونی شوێنێک بۆ گەنجەکان و داواکاریین کە بازار دروستکردنی بازار کە بە خزمەتگوزاریەکی پێویستە بۆ ناوچەکە و بەڕێوەبەری ناحیەکەش تەواوی داواکاریەکانی هاوڵاتیانی بەڕەوا زانی و بەڵێنی ئەوەیدا کە داواکاریەکانیان بەلایەنە پەیوەندیدارەکان بگەیەنێت. بەشێک لە هاوڵاتیان سەردانیان کردین بۆ داواکردنی هەندێک لەو کەموکورانی کە یاخود بە دواداچوون بۆ کەموکورانی کە لە ناحیەکەماندا ئێمە هەموو کات جۆگر بووینەوە هەوڵمان داوە داواکاریەکان جێبەجێ بکەین. یەک لەو داواکاریانە نەبوونی بازاری هاوچەرخە لە سنوورەکەماندا ئێمە ئەوە داوامان کردو لە بەڕێ جەنابی پارێزگار کە بە زووترین کات کارێکی وامان بۆ بەرەو پێش بەرێت، چونکە بیرمان لەوە کردوەوە سنوورەکەمان سنوورێکی گەشت و گوزاریە، هەم دەبێتە هۆی بوژانەوەی ئابووری لە سنوورەکەماندا و هەم بوژانەوەی کەرتی گەشت و گوزار لە سنوورەکەماندا. بۆیە ئێمە بە پێویستی دەزانین و داواکاریەکی لە جێی خۆیەتی و ئێمە هەوڵیشمان بۆ دا و لە هەوڵەکانیشمان بەردەوام بین تا جێبەجێ یەکەین. و هەروەها نەبوونی بنکەیت ئاگرکوژێنەوە لە سنوورەکەماندا ئێمە نزیکەی دو سێ ساڵە داوامان کردووە و سەرجەم شوێن و ئەو پێداویستیانی کە لەسەر ئێمە ئامادەمان کردووە، بەڵام بەداخەوە تا ئێستا نەچۆتە بواری جێبەجێکردنەوە. هەروەها ئەو داواکاریانی تری سەبارەت بە دروستکردنی یەکەی نیشتەجێبوون لە سنوورەکەماندا ئێمە تا ئێستا عرقەلی زۆرمان بۆ دروست بوو، بەڵام لە خوا بە زیاد بێسەرجەم ئەو کێشە و گیر و گرفتارەمان چارەسەر کردووە بە هەوڵ و هیممەتی هەموو لایەک کە ئەوانی پەیوەندیدار بن بەو کێشەیەوە بەو پرۆژەوە. هاوکات دانیشتوانی ناحیەکە سوپاسی ئیدارەی پارێزگای کەرکووچیان کرد لە پای ئەو پرۆژانەی لە ناحیەکە جێبەجێکراون و هیواخوازیش بوون پێداویستیەکانی دیکەی دانیشتوانی ناحیەی قەرەهەنجیر لە پرۆژە خزمەتگوزارەکان جێبەجێ بکرێت. وەکو دانیشتوانی ناحیەی قەرەنجی دەستخۆشی لە جەنابی پارێزگاری کەرکووک و جەنابی کاگا ڤێستاکەین کە پرۆژەکانیان لە قەرەنجیدا جێبەجێکردەوە و دەستخۆشیان لێکەین و بۆ نمونە وەکو ڕێگا و بانەکانیان هەمووی خیرتاو کردەوە و گاردنی کارەبا بۆ قەرەنجی کە مستەمر کارەبامان هەیە و بڕانی نییە. هەروەها دروستکردنی باخچەکان لە قەرەنجیدا و چەند پرۆژەیەکی کەتر بە تەواوی دەستخۆشیان لێکەین و دەستخۆشی لە بەڕێز کە دکتۆر نەزمەدین نەقی پارێزگاری کەرکووک و بەڕێز کاگا ڤێستا بەڕێوەبەری ناحیەی قەرەنجی توانیانە پرۆژەکان بە پێی پێویست جێبەجێ بکەن. پرۆژەی خزمەتگوزاری زۆرمان بۆ کراوە، وەکو قیرەتاوکردن و پرۆژەی شۆستەکان و کارەبا و ئاومان زۆر باشە. دەستخۆشی لە ئیداری کەرکووک و دکتۆر نەزمەدین و مدیر ناحیەی قەرەنجی لە کاگا ڤێستا بەڕاستی پرۆژەیەکی گەلە زۆر کراوە لە قەرەنجیر، وەک کارەبا و ئاو گیرتاو و باخچەی ڕێژەیە زۆر کراوە لە قەرەنجیر. دەستخۆشیەکی زۆریان لێکین بەناو خەڵکی قەرەنجیرەوە. قەرەهەنجیر یەکێکە لە ناحیەکانی پارێزگای کەرکووک و سەردەمی حکومەتی باعسی لە ناوچوودا. دانیشتوانەکەی ڕاگوێزران و ناحیەکە کرا بە سەربازگا. دوای پرۆسەی ئازادی عێراق جارێکی دیکە ئاوەدان کرایەوە و لە ئێستاشدا زیاتر لە 3000 هاوڵاتی تێیدا دەژین. داواکارن بایەخی زیاتر بە ناوچەکەیان بدرێت و بەو پێیەی ناوچەیەکی گەشت و گوزاری گرنگە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. لە درێژەی هەڵمەتەکانی پاگراگرتنی